ناوەڵا کاکە بچێ مەسرەفیشیان دەرنەهیناوە. هەر ڕاست وەکی داوێ کرابە نەهۆلەنە. دو هەفتە سێ هەفتەش بوو پێوە بووم. بەخۆ دەزانی گەبەر هەمی لای مە گەیشتێی تورکێ و ئی ئێرانێ و تێدەکا ئەمەش لەوێ گۆڕێ دەمێنینەوە. ماندی بوون بەلاشێ شینایە هەروێی سێوێ هەروێیە ئەو سێوە جوانانە. وەڵڵاهی لە نرخەکەی ڕازی نیمە بە نسبەت سێوەکانیش، سێوەکان ئی زەردیش هەنە بەس کەم، بە زۆری سۆرە. چونکە لێرە لە خوارێ لە هەولێرێ عەرەب مەرەخان سێوی سۆرە، وەکو ئێرانێ نییە. الان لە ئێران سێوی زۆر زەرد بەڕەغبەتترە لەی سۆر، بەس لە عێراقێ سێوی سۆر بەڕەغبەتترە. ئەوجا بە نسبەت نرخی وەڵا کەس لێیان ڕازی نییە، یعنی خەڵکەکە مەسرەفەکەی بۆ دەرنانی ئەو دەرمان و ئەو شتانە. سێوەکەش لە وەرزی ئاخیر مانگی پاییزی دەگات، لەو وەختەیدا دەگاتێ ئێمە. ئێستا ئەمە هەندێکمان ناردو تا هەولێرە، هەندێک هەزاری کردووە، هەندێک 750ی کردووە و ئەو دەرگای خوا داخە با ئەوە نەچێتە دەرەوە. ئەمڕۆ ئێمە کۆمەڵی مامۆستا گروپێکمان دروست کردو هاتوین بۆ خوێن بەخشین. ئەو گروپەی ئێمە کە هاتوین خوێن بەخشین پێک هاتووە لە ڕەگەزی پیاو و لە ڕەگەزی ژنانیش، بۆ پشتگیری و هاوکاری برا پێشمەرگەکانمان لە بەرەکانی شەڕ، بەو هیواین کە پێویستیان بە خوێن نەبێت. ئەوان ڕۆحی خۆیان ئەبەخشن، لە پێشەوەی بەرەکانی جەنگن لە پێناو پاراستنی خاکی هەرێمی کوردستانە. بۆیە ئەمڕۆ ئەمەمان بە باشترین هەڵوێست زانی کە لەم کاتەیە هاوکار و پشتیوانی ئەوان بین. ئێمە وەکو مامۆستا گەر نەتوانین لە جەبەکان لەگەڵ پێشمەرگا بەشداری کەین، دەتوانین لێرەوە بە خوێنبەخشین لەگەڵیان بین، خوێنبەخشین بۆ برا پێشمەرگان بەو هیواین کە پێویستیان پێی نەبێ، هیوای سەرکەوتنیان بخوازین، سەری ڕێز و نوازش بۆ شەهیدان دانەوێنین، سەرشۆڕی و بۆ ئەو داعشانەی کە یانەوێ چاو ببڕنە خاکی کوردستان بە پیلانی دوژمنان، هیوای سەرکەوتن بۆ پێشمەرگە خوازین، لێرەوە چاوی هەموویان ماچەکەین. میگو ام تینا وی جه بلند رد نینا خوره و اف جه اگی تو بین اف هاولا همو تنیرن بخو پیک برد نینا خوره و کیف خوشیه که بخود بین استری. سروشتێکی چیایە و جەوەکی وەکو بێژن کەشی هەوەکی زۆر زۆر خۆشی هەی، نەهند سارە نەهند گەرمە، یعنی جەوەکی زێدە زێدەیە خۆشی هەی، هەر کەسێکی دەرکەوێتن یە مرتاحە لێرە.